ئای لە بەختی نەگریسم، ڕۆژانی خۆش و ناخۆش هەمووی ڕۆیی لە قیسم. لە خەمی دۆستی نامەرد دایمە ڕەنگ زەرد و سیسم. کوان لەچێن ئەو دۆستانەی داتن بۆ مەزلیسم، پاستاویان بۆ دەکردم خۆیان کرد بۆ مخلیسم. نیگبەتی شانی گرت و ئەو ساڵ مات و مفلیسم. کەس نایە بۆ سەردارم پێیان وایە ئیبلیسم. باگەش دنیا پێزانێ دژ بە خەڵکی دەستپیسم. بەرامبەردان نەکەوم وەک بورجەکەی پاریسم. باکم بە مردن نییە ئامادەی ژێر گوریسم. ڕووڕەش بن ئەو دۆستانەی لە ژیان دەبنم باعیسم. لە سایەی دۆستەکانوە قاچاقی دەست پۆلیسم. من لە ژینم یاخیمە لەوەتەیان نەگریسم. نە عاشقی لیکززم، نە عاشقی ماستیسم، نە فێری کابۆی تەسکم، نە عاشقی خەمیسم. کوڕی دەشتی ئەولێرم، عەشقی مەڕی کوڕیسم، عەشقی بەستە و عەیرانم، عەشقی بزنی کۆریسم، عەشقی تاخم و تفەنجم، عەشقی کۆتر و لیسم. لە مەیدانی هونەردا بە خۆم ناڵێم ڕەیسم. من نە عەدنان کەریمم، نە ئیبراهیم تاتلیسم. من لە زیاد ئەسعەدم، من لە تەنیای دریسم. بژی ئەمە ئیتاڵی دایمە بۆ تۆ مخلیسم. پایەدار بێ ئینشەڵڵا دانیشتە لە مەجلیسم. بۆ کاک زکری زراری وا نەزانی مفلیسم. پشت و پەنای ئەمیریا دایمە بۆ تۆ مخلیسم. پشت و پەنای ئەمیریا دایمە بۆ تۆ مخلیسم. هاتەوە تەولەکانی ئەی لە لارەی مەمانی، هاتەوە تەولەکانی ئەی لە لارەی مەمانی. دەستم ڕێگای لێ دەگرم لەسەر خۆ باسانی. ورور لێ دەچمە پێشێ شانێک دەدەم لە شانی. ورور لێ دەچمە پێشێ شانێک دەدەم لە شانی. دەڵێ بەهلە مەسیفی زەمزیرەک و زۆرزانی. بەیانیان زوو هەڵدەستی بۆم دێیە سەر ڕێکانی. کامە شیژە ڕاقیە بەوردی لێ دەڕوانی. دەیگوت ئەمن زانیومە کە تۆ دەیڵێ گۆرانی. گۆرانی یەکەم بۆ بڵێ وەشی نووری گەرمیانی. یا سەوزەڵەی مامڵێ یا عەلی گلێنانی. یا بادینیم بۆ بڵێ وەشی حارم چۆپانی. یا حەیرانم بۆ بڵێ وەشی حارم عوسمانی. یا حەیرانم بۆ بڵێ وەشی حارم عوسمانی. بەندەی لە خزمەتدایە بۆ کاک مازیار ئەڵمانی. بەندەی لە خزمەتدایە کاکە مازیار ئەڵمانی. بۆ زکری زراریە ماز دەکەم چاوەکانی. بۆ زکری زراریە ماز دەکەم چاوەکانی. زراری گەلێ مەردم دەیڵێم بێنە قوستانی. زراری گەلێ مەردم دەیڵێم بێنە قوستانی. دۆستم شاین هەزارە شانم داوە دەشانی. ئەمن و مامە سەیدی بۆ تۆ دەڵێن گۆرانی. ئەی بۆ تۆ دەڵێن گۆرانی. لە سای دۆستەکانم زۆرم دیتاڵی سوێری. نەفرەت لە دۆستی نامەرد ئاشا لە خێر و بێری. ئەگەر دۆستی خۆت نەبی دژمن قەت پێت ناوێری. بەخوایار دۆستی خۆتە دەتبایە بەرەوەڵ دیاری. چاوەڕوانی مردنتە مانگ و ڕۆژی دەژمێری. پشت بە خودای ببەستە خۆت بە هیچ کەس نەسپێری. کامەی دۆستی جانیتە ئەو بۆ مەرگ دەتنێری. بەعنامەردان بزانن هەردەنجان لێ لە تێری. وەڕینی سەگ و چەقەڵ نابن بن لە ڕەشێری. لە گەنجی چی بچێنن دەیدورن بە جوامێری. مەحاڵەی ئینسانی مەرد ژیانی خۆش ڕەوێری. بۆ کاکشاین نەزاری گەلێک بەرزن هەولێری. لەگەڵ ئەمیر زراری هەر بژی بە چاوتێری. بۆ کاک زکری زراری ئیشەڵڵا ئاخیر خێری. دۆستی خاڵە ئەمیریا هەر بژی بە چاوتێری. چاچی دەڵێ کاک ڕێژە نەڕەی دێتن وەک شێری. هاتووە بە خێری دێن و شاد بێ باران هەولێری. ئەوەش ئەمەی تاڵی پایەدار بێ ئیشەڵڵا ئیشەڵڵا ئاخیر خێری. بژی ئەمەی تاڵی ئیشەڵڵا ئاخیر خێری. هێندەم نامە بۆ ناردی لە وەرسی جواب دنایە. هێندەم نامە بۆ ناردی لە بەرسی جواب دنایە. دوێنێ بۆ خۆم تووشی بووم دیم لە دەرشی وێڵایە. مناڵێک لە باوەشی بۆی دەکرد لایە لایە. خۆزگە لە جێی و مناڵە من بامەمە مشبایە. خۆزگە لە جێی و مناڵە من بامەمە مشبایە. گەورە بێ ئەو مناڵە جوانی پێ دەڵێدا. من قوربانی دایەت بم هەر وەکوو مانجێوە. دایکت ڕۆیی جێیەشتم نەمزانی چیم خەتایە. لەسەر هیچ و خۆڕایی شووی کردووە بەو کابرایە. لەسەر هیچ و خۆڕایی شووی کردووە بەو کابرایە. ساشێڵێ سەید ئامان لەبەند گوت نێوەستایە. ئاغام شاین نەچارە سەرکەوتوو بێ خودایە. شەرتە جوانت بۆ دەڵێ نەڵێی بۆم نەوەدرایە. شاهین لە مەیدانێدا دەڵێی تۆفان و بایە. گەر کەوتە پیاوەتی کەسی دەرەقەت نایە. بە شاهینەوە خۆش بن گشت نەزاری دنیاە بۆ ئەمیر محافظە لێرەیە واقعە بۆ ئەمیر محافظە لێرەیە واقعە لەبەر حەمە خۆشمەوێ لەبەر حەمە خۆشمەوێ ئەمنی ژەو ئیتاڵیایە لەبەر حەمە خۆشمەوێ ئەمنی ژەو ئیتاڵیایە. سەر گوڵمەدگەش و جوانە جوانە وەک گوڵە ئاڵای سوور هەر لە گەردەنی تۆ دێ دڕووی ئاقوت و بەرمور خۆشم دەوێ بە دڵ و گیان بە هەست و ڕۆح و شعور شێت و شەیدای باڵاتم ئیدی بەسیات تەکەبور بۆچی جارێ ناپرسی لەمنی غەریب و مەغدور نازانم بۆ تێناگەی لەمنی دێوانە و مەزبور شەیدای قەد و باڵاتم خۆشم دەوێ بێ مەنزور شەر پێوێنەی جوانی تۆ دەنەخشێنم لە مافور بۆ سێبوری دڵی خۆم هەڵی دەواسم لە ژوور عشقی تۆ لە دڵی من پەرێسان وە بێ قسوور بۆ خوازبێنی دەنیارم گەورە پیاوانی مەشهور گەربابە تۆم نەداتێ ماڵەکەی ببێ خاپوور بژی هەڤاڵ کوورانی بابی دوێنم دوور بە دوور تازە ژن مارە کردێ و سن بە خالقی غەفور لە خۆشی ئەو هەڤاڵی من لانادەم لە دەستور بۆ کاک وەلی شەقلاوەی دانیشتووە لە عەزور لە خۆشی ئەو وەلیدەی لێدەن بە ساز و سەنتور بۆ هەڤاڵ گۆمەسپانی یادی دەکەم دوور بە دوور هاوکاری گۆمەسپانی من لانادەم لە دەستور شادی ئەحمەد زیادی دەبێ بۆ ڕێز زەمور لەگەڵ کاک ڕژیار دەیڵم دانیشتیە لە عەزور ساچی دەڵێ کاک ڕژیار دەیڵێ وەکو ڕەعیم پوور دەلێ دەڕەنجە و زانیار لێدەن بە ساز و سەنتور لێدەن بە ساز و سەنتور. ئەی نابێ گوڵم نابێ دڵداری ئاوا نابێ ئەی نابێ گوڵم نابێ دڵداری ئاوا نابێ هەر کەس لێوانت بمژێ بە قورعان برسی نابێ هەر کەس لێوانت بمژێ بە قورعان برسی نابێ لەبەر ئەو گەرنەی دەمرم بۆتە بەدڵێ شەڕابێ لەبەر ئەو گەرنەی دەمرم بۆتە بەدڵێ شەڕابێ لەسەر باڵا شەڕ دەکەم ئەمنیش وەکو ئەسحابێ لەسەر باڵا شەڕ دەکەم ئەمنیش وەکو ئەسحابێ لە خۆڕالیم تۆراوی تۆ بڵێ چیم خەتابێ بۆ وەلیت شەقلاوەی یاخوا هەروا ئاغابێ بۆ وەلیت شەقلاوەی یاخوا هەروا ئاغابێ کاکەڤاڵ گۆمەسپانی هاوکاری لەگەڵدابێ لەگەڵ مامە هاوکاری بێدەرد و بێبەڵابێ لەگەڵ مامە هاوکاری بێدەرد و بێبەڵابێ. چەند جاری دەبینم دێوڕا دەبرێ بە پەلا ئاگای لە من نەماوە نازانم چێم مەسەلا هەر چاوەڕێ ژوانێکیم هەڵناکەوی ئەو هەلا برمەستن دێتە خوارێ بەکارێ زوو جۆگەلا وەختە لە تاوی ئەوسەی ببم بە دیان و فەلا بەدڵ عەز دەکەم بمرم بمگاتێ ئەو هەزەلا ئەو خۆشی خۆی دەژی وانێ بە من مەحتەلا ئێوارە لە زیانانی دەخوا شیر و نەستەلا یان بۆ پۆزی سنافی دەیشێشێتن نێرگەلا دەزانم بۆ یەک ناوین لێک دوورین بە مەرحەلە دڵی خۆی نادا بە من هێندە لێم بێ ئەمەلا بۆ شاعیر نەزارەکە کارم کەوتۆتە پەلا شادی ئەحمەد زیادی کەوت بە سەر مسەلسەلە بۆ مەمۆ ئەڵمانی هیوای میللەت و گەلە شادی سەیداکان خۆزە دڵە یازەلە بۆ عەلی عەزیزی دەیڵم بە پێ حەوسەلە دەیڵم بە پێ حەوسەلە. هەرمێ دەردت لە گیانم لە باهانێ دەڕوانم هەرمێ دەردت لە گیانم لە باهانێ دەڕوانم ماوەیەکە ناتبینم غەمبار و پەرێشانم وەکو شێتم لێهاتووە لە چێ و لە شاخانم گەرچی دەبێ ماڵە باب جارێک ببیە میوانم گەرچی دەبێ ماڵە باب جارێ ببیە میوانم لە بەرامبەر خۆم دادنێم بە وردی لێت بڕوانم لە بەرامبەر خۆم دادنێم بە وردی لێت بڕوانم دەستت باوێ دەستانم بەڵات کەوێ لە ژیانم دەستت باوێ دەستانم بەڵات کەوێ لە ژیانم بمدێ ماسێک لە لێوت لە لێوت لە لێوت هەی لە لێوت هەی تەنها ئەوە دەرمانم بمدێ ماسێک لە لێوت تەنها ئەوە دەرمانم لەگەڵ سەید ئامازم ئەوە تاشان بەشانم هونەرمەندە و بەڕێزە بە ئوستازی دەزانم هونەرمەندە و بەڕێزە بە ئوستازی دەزانم بۆ کاک ئەحمەد زیادە بە بەرزی لێی دەڕوانم دۆستم کاکەم مەمۆیە ئەمنیش وەک ئەو ئەڵمانم هەی ئەڵمان یەعنی زەمانم ئاغام عەلی حەزیزە سڵێ بەسەر چاوانم لە بۆ سەید ئاگامە. سەرز دە شیحرەکانم سەرز دە شیحرەکانم. ئای لە قەڵاتی ئەولێرێ زۆڵین و بەرسەفایە بە دووربینی دەڕوانم ئەگوڵم بە بەرچاونایە نوستۆ لە نێو گوڵاندا گوڵپەی ناکەن بەقایە دوێنێ قەولی پێدا بوو بێتە دەرچی بێڵایە ئەوڕۆ بۆم نایەتە ژوان عەجایب لە وەیدایە بۆ شاین نەزاری شانمان بە شان یەکدایە ئەوەش زکری زراری دۆستەشی بە وەفایە دۆستی ئەمیر زراریە لە یەک نەبن خودایە شاد سەیداکامی ئەو عەلیە لە دوایە مازیاری ئەڵمانی کوردی ڕکنی دنیایە پایدار بێ ئەمە دۆستەشی بە وەفایە شاد بێ ئەمەی تاڵی بانەڵێ ناوم نایە هەڤاڵ گۆمەسپانی هاوکاری لەگەڵایە نەو ئەو سەی دەکەم تەڵەب شاد ناو سێ برایە برا لە پشت برا بێ قەزاش لە لای خودایە ساشی دەڵێ کاک ڕژیار لە بەندان مامۆستایە بۆ ڕژێر مەسیفی بۆ من پشت و پەنایە شاری ئەحمەد کەمالی ئەو لەو وەزنی سەینایە هونەرمەندە مەشهورە بێ بەڵای کە خودایە بێم زەڕەت بێ خودایە. هەی یەک بۆ کردمە دوودانە دەردت لە من پەروانە یەک بۆ کردمە دوودانە دەردت لە من پەروانە خاڵی سەمسین ژێوەردا وەگەستێرە شەوانە هەلە بە ڕوخساری دەمرم دەڵێک مانگە جوانە لە ڕوخساری دەمرم دەڵێی مانگە جوانە بۆنی زوڵفەکانی دێ ڕەشترە لە ڕیحانە بۆنی زوڵفەکانی دێ ڕەشترە لە ڕیحانە خۆزگە بۆ ئەو زوڵفانە پەنجەم کرد بە شانە سینەم کرد بە ئاوێنە وەروەر لە خۆت بڕوانە سینەم کرد بە ئاوێنە وەروەر لە خۆ بڕوانە لەبەرێ ئەو بەژنەی دەمرم لە نێو شیشۆڵان جوانە لەبەرێ ئەو بەژنەی دەمرم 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 لە نێو شیشۆڵان جوانە بۆ کاک مازیار ئەڵمانی بۆ کاک مازیار ئەڵمانی دەیڵێم لەو کەلیمانە بۆ کاک مازیار ئەڵمانی دەیڵێم لەو کەلیمانە زانیار خەتای تۆ دەگرم پەنجەکانت ڕەوانە زانیار خەتای تۆ دەگرم پەنجەکانت ڕەوانە ئەمنی زانت بۆ دەڵێم وەڵا لەو کەلیمانە دۆستم مامە زکریە ساغ من ئەو زراریانە ئەوە تا شاهین نەزار لەگەڵم شان بەشانە ئەوە تا شاهین نەزار لەگەڵم شان بەشانە بۆ پشتی پێ ببەستا ئەو لە ڕۆژی تەنگانە ئەو لە ڕۆژی تەنگانە. ئای زانیار ڕمبەی لێبێنە سەرمان لێ مەشێوێنە کەوای دەردم شەیەنە سەر کۆڵمەی مەفروخوێنە زمانم بە بڕیچێ پێم گوازم لێوێنە هەڵا بووم پەشیمانم بەزەو زارە بم نوێنە سەرم بخە سەرڕانم بەدەستی ڕایەژێنە بۆ خاڵە شاینیە بژی مەردی بێنە ئەمیری لە هەر شوێنێ بێ ئەوێ خۆشتری شوێنە شاوی عەمەی تاڵی بە جوانی تێم ڕامێنە بۆ وەلی چەقڵاوی ورزی قەڵا ڕوخێنە لەگەڵ باران هەولێری چونکە کەمی شچێنە ساچی دەڵێ کاک ڕژیار هونەرمەندی بێنە ڕەنجە بە قوربان ئەو سازەی واوە بێنە مامەدینی نەمایە دەڵێ کۆتایی وێن مامەدینی نەمایە دەڵێ کۆتایی وێن.